لە یاری دێربی شاری هەولێر لە گەڕی چوارەمی خولی نایابی کوردستان، هەندرێن لەسەر یاریگای پێشمەرگەی هەولێر لە پیرمام میوانداری هەولێری کرد. یاریەکە بەهۆی زۆری بارانبارین و ناشیاوی یاریگای هەندرێن گواسترایەوە ئەم یاریگایە. لە نیوەی یەکەم یاریەکە هەردوویانە هیچ کامێکیان نەیانتوانی مەترسی ڕاستەقینە بخاتە سەر گۆڵی ئەویتر و کەمترین هێرش بەدیکرا، بۆیە گۆڵی هەردوویانە بە پاشی مایەوە. لە نیوەی دووەمی یارییەکە تا تێپەڕبوونی چارەگێک هەمان شێوازی نیوەی یەکەم بینرا کە زۆربەی کات لە ناوەڕاستی یاریگا تۆپ ئاڵوگۆڕی پێدەکرا، دواتر بارزان شێرزاد دەرفەتێکی بۆ ڕەخسا بۆ ئەوەی هەولێر پێشبخات، بەڵام تۆپەکەی بە نزیک گۆڵەوە چووە دەرەوە. لە خولەکی 81 هەندرێن توانی گۆڵی یەکەم و پێشکەوتنی یارییەکە لە ڕێگەی هێمن فوئادەوە تۆماربکات. دوای چوار خولەک یوسف سەعیدی ناوبژیوان لێدانێکی سزاشی بۆ هەندرێن ئەژمارکرد، بەڵام هێمن نازم سەرکەوتوو نەبوو لە زیادکردنی ڕێژەی گۆڵەکان و دیدار حامدیش تۆپەکەی فڕێدایە دەرەوە، هەرچەندە لە دوا خولەکەکان هێرشەکانی هەولێر چڕبۆوە لەسەر گۆڵی بارزان یوسف، بەڵام تا کۆتایی یاری ئەنجامەکە وەک خۆی مایەوە بە گۆڵێکی پاک بە سوودی یانەی هەندرێن. ئەوڕۆ وەکو راهێنەری یانەی هەولێر یەکەم یاری بوو دەست بەکار بووم، خۆتان دەزانن هەر راهێنەرێک کاتێکەوە ئیعدادی تیپێک نەکردبی یاخود ئەو یاری دێتە سەر تیپێک لە ناوەڕاستی دەوری لەوانەیە ئەنجامەکان تا حەدێک بە دڵی وی نەبیتن یاخود لە سەرەتادا دەستپێکەکە باش نەبیتن، بەڵام خولەکە دوور و درێژە، ئیشاڵڵە لە داهاتووێکی نزیکدا یانەی هەولێرێکی جیاواز دەبین و ئیشاڵڵە ئامادەشین لە بۆ بەدەستهێنانی نازناوەکە. دەم و کات بەڕاستی لە بۆ من کێشەی سەرەکی برێم دێتە پێشم ئەویش ئەوەیە کە برێم ڕووبەڕووی یانەکانی برێم ناو شاری هەولێر برێم دەبمەوە لەبەرئەوەی هەموو یاریزانەکان شارەزای یەکترن یاریش لەگەل یەک بم بەڕاستی یاریەکان خۆش دەبی بەڵام بە هەمان کات قوڕس دەبی بارحاڵ ئێستا من لە کەش و هەوایەکی باشدا دەم برێم دەڕۆین وەکو یانەی هەندرێن بەس دیسان دەڵێمەوە تاکێت یاری لە بۆ یاری ئەمە ئەرکمان قورستر دەبێ دەبی برێم پاڵپشتی لە نازناو برێم لە برێم ڕێزبەندەکەی بکەین لەو ڕێزبەندیە هەر بە بەو قیاسە سەرکەوتوو بین. بەم شێوەیە هەندرێن لە پلەی یەکەمی ریزبەندی خۆی قایمتر کرد و بە 10 خاڵ لە رکابەرەکانی خۆی دوورتر کردەوە و هەولێریش لە پلەی شەشەمدایە بە سێ خاڵ. حوسێن محەمەد کەناڵی پەیام، پیرمام.